ئەندامانی بزووتنەوەی گۆڕان ئاڕاستەی کورسات بە مەبەستی بەستنی کۆنفرانسی دامەزراندن لە سلێمانی کۆبوونەوە، بەڵام بەهۆی تەواونەبوونی ژمارەی یاساییەوە لیژنەی ڕاسپێردراوی کۆمیسۆنی هەڵبژاردن شوێنی کۆنفرانسەکەی جێهێشت و کارەکانی کۆنفرانسەکە ڕاگیرا تا ئەو کاتەی بڕیارێکی دیکەی لەسەر دەدرێت. پێی ڕێکارەکانی کۆمسیۆن کۆنفرانسەکە هەڵگیرا لەبەر تەواو نەبوونی نیسابی یاسایی. ڕێکارەکانی دوای ئەمە ئەم لیژنە بەڕێزە کە لە فەرمانگەی پارت و ڕێکخراوە سیاسیەکان هاتوون ڕاپۆرتی خۆیان بەرزەکەنەوە لەبەرەوەی مولزەمن بە قەراری مەجلسی مفەوەزین. ئەمڕۆ یاخود بەیانی لە ماوەی کەمتر لە هەفتەیەک ئەنجومەنی کۆمسیاران، مەجلسی مفەوەزین، بڕیارە دات لەسەر تەواوکردنی کۆنفرانسەکەی ئەمڕۆ کە هەڵگیراوە لەبەر نەبوونی ڕێژەی نیساب. یاسای پارت و ڕێکخراوە سیاسیەکان کە لە پەرلەمانی عێراق لە ساڵی 2016 پەسەند کراوە، هەر کۆنفرانسێک لەبەر نەبوونی ڕێژە یاخود نیساب هەڵبگیرێت لە ماوەیەکی کورت کۆنفرانسێکی تر کۆنفرانسی تەواوکاری پێوترێ، ئەو کاتە نیساب بە ئامادەبووان ئاماژاکرێ، یانی زۆرینەی ئامادەبووانی ناو هۆڵی کۆنفرانس. ئەو ئەندامانەی بزووتنەوەی گۆڕان کە لێرەن بەشێکیان سەر بە ئاڕاستەی گردەکەن و خۆیان دەڵێن بۆ چاودێری و بەشێکیشیان ئاڕاستەی کورسادن بۆ بەشداری کۆنفرانسەکە هاتوون، بەڵام لە کۆی 1136 ئەندام تەنها 451 ئەندام چووبوونە هۆڵی کۆنفرانسەکە. دوای ڕۆیشتنی لیژنەکەی کۆمیسۆنیش لە کۆنفرانسەکە، ئاڕاستەی گردەکەی بزوتنەوەی گۆڕان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان ئەنجامدا. کۆمسیۆن ئێمەی ئاگادار کردووەتەوە کە ئەو کۆنفرانسەی ئەمڕۆ نیسابی یاسایی تەواو نەبووە و لیژنەی سەرپەرشتیاری کۆمسیۆن کۆنفرانسەکەی بەجێهێشتووە. لە ئێستادا کۆنفرانسی بزوتنەوەی گۆڕان کە ئەمڕۆ وادەی بۆ دانرابوو، لەبەرئەوەی ڕێژەی یاسایی و پێویست بوونی نەبوو لە هۆڵەکەدا، کۆنفرانسەکە کۆتایی پێهاتووە و ئێمە چاوەڕێی داهاتووین بزانین قەرارەکانی کۆمسیۆن بەرەو کوێ ڕوا. ئێمە چاوەڕێی بڕیارەکانی کۆمسیۆنین و لە داهاتوو ئەوە بڕیارەکان ڕاگەیەن ئێمە پابەندین. پێنجی ئەم مانگەش بزوتنەوەی گۆڕان ئاڕاستەی گردەکە کۆنفرانسی بەست، بەڵام کۆمیسۆن ئەنجامەکەی پەسەند نەکرد، کۆنفرانسەکەی کورساتیش هەر لە بنەڕەتەوە ئەنجام نەدرا، پێدەچێت ڕۆژی یەکشەممە دوا بڕیار لەسەر هەردوو کۆنفرانسەکە بدرێت، دەبێت ئەندامانی هەردوولا بچنە نێو کۆنفرانسەکەوە، کامیان دەنگی زیاتری هێنا کۆنفرانسی ئەو ئاراستەیە پەسەند دەکرێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.